ئا خوای گەورە ئەفەرمێ، وبشر عباد الذین کامانە یستمعون القول فیتبعون احسنه، گوێیان لە قسەکان ئەبێ بەڵام فلتەرێکەن و باشەکەی هەڵەبژێرن، بە گوێی باشەکە ئەکەن. ئەی ئەگەر وانەبوو؟ بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. زۆر جار زاراوەی بێگوێ دێتە گوێمان کاتێ بە کەسێک ئەڵێین کە تۆزێ سەرکەشە، کاتێک فرمانێک ئەکەین و جێبەجێ نابێ، کوڕین تۆ زۆر بێگوێ زانی. ئایا با بزانین گوێ بۆ چی کراوە و ئەبێ چی پێ بکرێ؟ خۆشەویستانم، گوێ ئەگەر ئەو فرمانەی کە ئینسان پێی ئەکرێ لە ژیانی خۆیا جێ بەجێی نەکا، گوێی ئەبێ بە گوێیەکی ئاژەڵی. صم بکم عمی فهم لا یعقلون، واتە ئەم گوێیە هیچ شتێکی حەقیقەت نابیستێ، هیچ ڕاستیەک نابینێ، تەنها وەکو گیاندارێک ئەمری پێ ئەکرێ، کمثل الذی ینعق بما لا یسمع الا دعاء ونداء. شوانتان بینیوە هەر هاوار لە حەیوانەکانێکا و گۆچانەکەی بەرزەکاتەوە و پێشیانەیە و دوایانە خاو ئەیان هێنێ و ئەیان بە حەیوانەکە هیچ لەم قسەی تێ ناگا، بەڵام گوێی لە دەنگی شوانەکەیەتی، گوێی لە دەنگی گاوانەکەیەتی. بۆیە خوای گەورە فەرمێ کمثل الذی ینعق بما لا یسمع. خەڵکێکەیە گوێی ئاوایە، دوور لە ڕووی ئێوە، گوێیەکی ئاژەڵی، بەس ئەزانێ ئەم گوێیە پێی بێ، پێی بڕوا، پێی بخوا، گوێی لە شتی دوور لە ڕووی ئێوە پڕوپووچ بێ، بێ مەعنا، مۆسیقا، گۆرانی، موسەلسەلات، غەیبەت، قسەی نابەجێ. ئەم گوێیە نەبوایە باشتر بوو. ئا کورد ئەڵێ هەی گوێ مسی تێکرێ ئەڵا جۆ قورقشمی تێکرێ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ هەر کەسێ گوێی لە کۆمەڵێ گرت و ئەوانیش پێیان ناخۆش بوو، بەڵام ئەم هات گوێی بۆ هەڵخستن، فەرمێ لە ڕۆژی قیامەتە قورقشمی تواوە ئەکرێتە گوێیەوە. ڕێک کورد سبحان اللە هێناوێتی ئە ئەمەی کردووە بە کوردی و کردوێتی بە جوێن، کردوێتی بە دوعایەکی ناشرین بۆ ئەوەی کە تێبگا ئەم گوێیە ئیسفادەی نییە. گوێ کاتێ ئیسفادەیە بێ خۆشەویستەکانم کە ئینسان پێی فێر بێ. خوای گەورە فەرمێ واللە اخرجکم من بطون امهاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدە. خوای گەورە لە سکی دایکتان دەری هێنان، ئێوە گوێتان لە هیچ نەبوو، بەڵام گوێ و چاو و ئەندامەکانی تری بۆ دروست کردن. یەکەم شت لە باسی تەعلیما گوێ ئەهێنێ. بۆ؟ چونکە ئینسان زمان بە گوێ فێرەبێ. ئا ئەڵێن زمانی دایک لە دووبارە بوونەوەی قسەکانە ئینسان فێرەبێ. بۆیە مناڵ پەڕەیەکی سپییە، میمۆرییەکی بەتاڵە، ئەتەوێ پڕی کەیتەوە بەو مەعلوماتەی کە خۆت ئەتەوێت. ئەم زاکیرەیە کە ئەتەوێ بیچێنی، ئەم مەعلوماتە کە ئەتەوێ خەزنی کەیت، باشترین میمۆری ئەو میمۆرییە کە هێشتا بەکار نەهاتووە. بۆیە مناڵ کە لە دایکە بێ گوێی کراوەیە، حازرە بۆ ئەوەی کە هەموو شتێک وەرگرێ. وە گوێی دایکیشی قوڵاغە بۆ ئەوەی کە گوێی لە مناڵەکە بێ. ئینسان ئەتوانێت دەنگێ ببیستێ لە ژیانی خۆیا کە 10 تا 110 دیسیبێڵ بێ. ئەمە بەرزی دەنگەکەیە، بۆیە لە کاتێکا تۆ دەنگێ دائەنێیت پێی خەبەر بیتەوە، دەنگەکە بەرز دەکەیتەوە بۆ ئەوەی کە بۆ نوێژی بەیانی خەبەر ئەکاتەوە یان بۆ مەوعیدێک هەڵستێنێ. بەڵام دایک پێویستی بە مونەبیه نییە لە بەینی خۆی و مناڵەکەیا. خەوتووە، چەند ڕۆژە بە ژانەوەیە، چەند ڕۆژە ئێشکە گرێ، زەیستانە. گوێی لە نەک گریانی مناڵەکەی، گوێی لە گڕوگاری مناڵەکەیە بێ، گوێی لە جوڵەی مناڵەکەیە بێ، یەکسەر خەو لە چاوێتەوە دێ. سبحان اللە. ئا لەو کاتەیە کە سیحەتی دایک تێکەچی. ئا لەو کاتەیە کە مناڵ خوای گەورە فەرمی وقل رب ارحمهما كما ربياني صغيرا. خوای گەورە ڕەحمیان پێکۆک و چۆن منیان بەو سادەیە و بۆ ساویلکەیە منیان بەخێو کرد. بەڵێ دایک هەستێکی زۆر عجیبی هەیە. زۆر جار دایکەکە لە دەوامە، مناڵەکەی لە ماڵەوە ئەگری. تەلەفون ئەکاتەوە ئەڵێ وەڵاهی فعلا مناڵەکە ئەگری. ئەم دەنگە چۆنەکە؟ ئەم هەستە ئەم حاسەیە چۆنە لە بینی ئەم دایک و مناڵەیە؟ مەگەر خوا بەس بۆ خۆی بزانێ. بۆیە بەڕێزەکانم گوێی ئینسان زۆر گرنگە، ئینسان ئەو قەدر و قیمەتەی کە خوای گەورە بۆی دروست کردووە پێی با، چونکە گوێ یەکێکە لەو ئەندامانەی کە پێڵووی نییە، قەت داناخرێ، قەت گوێ دائەخرێ نەخێر. بۆیە خوای گەورە لە باسی ئەصحاب الکهف فەرمێ چی؟ فەرمێ فضربنا على آذانهم في الكهف سنين عددا. بوومەلەرزە بوو، هەورە تریشقە بوو، دنیا بەسەر یەکا ڕووخا، ئەمانە خەبەریان نەبۆوە 300 دانە ساڵ، ئەزانن بۆ؟ لەبەرئەوەی کە خوای گەورە گوێیانی بەنج کردبوو، گوێیانی خنی بوو، حەتتا حاسەکانی تر کە ئینسان ئەخەوێ، تۆ ئێستا لەسەر جێیەک ڕائەکشێی، حاسەی هەستت بۆ جێگەکە ناگوێزێتەوە بۆ لاشت. یانی هەموو دەقەیە هەست ناکەی ئیستا کە تۆ ناو پێخەفێکای لەسەر کورسیە دانیشتوی تەواو لاشە لەگەلیا ڕادێ بەڵام بۆ هەموو شتێک جۆقوڵاغە بی ئاوڕێیتەوە سەیرەکەیت بۆیە بۆ ئەوەی کە ئینسان خەبەری نەبێتەوە ئەبێ گوێی بسمرێ نەخێر ئەبێ گوێی قەپات بێ گوێی بلۆک بێ کە بلۆک بوو ئینجا خەبەری نابێتەوە سبحان الله. فضربنا علی آذانهم بەس گوێ ئەی چاو ئەی حاسەکانی تر نەخێر بۆیە ئینسان گوێی زۆر جار حتا لە کاتی بەنجا یعنی ئێمە پێمان سەیرە چەند نەخۆشێک لە هەزارەها نەخۆشا وای لێ دێ ئەلێ دکتۆرە زانی لە کاتی عملیاتەکەیە گوێم لە هەموو قسەکانتان بوو باوەڕەکەن ئەلێم دە باشە وتمان چی دێی ئەلێ وەڵاهی وتتان فڵان و فڵان و فڵان. باوەڕم پێ بکە وەکو خۆی بەمان باسە کالی لە مەیسەکەیا بووە. ئەلم ئەی ئازارە نەبوو ئەڵێن هەوڵا دکتۆر ئازاریش بەس بۆ خوا گوێم لە هەموو قسەکانتان بوو. سبحان الله گوێکە نەخەوتووە نەخۆشەکەش بەنجە. ئەزانن ئەمە عیلمە ئەمە تەنها قسە نییە. بۆیە ئەم گوێیە ئەبێت لە شوێنی خۆیا بۆ ئیشی خۆی بەکار بێ بزانێ ئەم گوێیە بۆچی دروست کراوە بۆیە کورد گوێڕایەڵیان بەستۆتەوە بە گوێوە گوێ ڕایەڵی یەعنی گوێ ڕایەڵێکی بۆ ڕاخاکەی تر گوێی لەو قسە چاکانە بێت بە گوێیەکە ئا خوای گەورە فەرمێ وبشر عباد الذین کامانە یستمعون القول فیتبعون احسنە گوێیان لە قسەکانە بێ بەڵام فلتەرێکەن و باشەکەی هەڵەبژێرن بە گوێی باشەکە ئەکەن ئەی ئەگەر وانەبوو. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس ئەمانە چین؟ خەڵکێکی زۆر شایستەی جەهەنەمە بە بەوەی چیوەزان خۆشەویستەکانم لهم قلوب لا يعقلون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها خوای گەورە فەرمێ أولئك كالأنعام بل هم أضل ئەمانە دڵ و مێشکێکیان هەیە بیری پێ ناکەن و پێ عاقڵ نابن چاوێکیان هەیە پێی نابینن گوێیەکیان هەیە پێی نابیستن أولئك كالأنعام ئاژەڵ ئەوەی کە لە ئەندامی هەستەوەر بۆی دروستکراوە بەکاری هێنێت ئیسفادەشی لێکە بەڵام ئەم نەخێر تەنها کاری پێ بەڕێیەکا و دنیای پێ بەڕێیەکا و پێی ڕابێرێ گوێ لە حەقیقەتەکان ناگرێ خوای گەورە فەرمووە وإذا تتلى عليهم آياتنا قالوا قد سمعنا گوێمان لێ بوو گوێمان لەو ئایەت و حەدیث و شتانە بوو کە باسی کرد. لو نشاء لقلنا مثل هذا إن هذا إلا أساطير الأولين ئەمە ئەی کتێبە کۆنەکانە پێشی گوێمان لێ بووە. بۆیە خوای گەورە فەرمووی ولا تكونوا كالذين قالوا سمعنا لەوانە مەبن کاڵن گوێمان لێ بوو وهم لا يسمعون بەڵێ گوێی لێ بوو بەڵام تێنەگەیشت. ئەبێ گوێگرتن تێگەیشتنی لەگەڵا بێ. ئەبێ گوێگرتن بەرهەم و کاردانەوەی لەگەڵا بێ ئەگەر نا ئینسان لە مردوو چۆن جیا ئەکرێتەوە انما یستجیب الذین یسمعون والموتى یبعثهم الله تەنها ئەوانە گوێیان لێیە کە زیندوون کە ژیرن کە عاقڵن کە مێشکیان لەسەرایە بۆیە بەڕێزەکانم ئەم گوێیە زۆر گەورەیە ئەم گوێیە بۆیە دروست بووە کە بتگەێنێتە بەڕی ئەمان ئینسان واز دەکا بە چاوەکانی ڕێی خۆی دۆزێتەوە نەخێر بە گوێەکانی چاو و ڕێگەی خۆی دۆزێتەوە ئەگەر گوێ نەبوو هیچ شتێ لە دنیاە ها ئێمە کەسێ زۆر وڕ بێ کەڕیت بۆچی تو ڕابی ئێخر ئەها حتا دوو لە ڕوویەوە کڕی لە کەلیمەیەکی ناشرینەوە نزیکە یعنی هاوشێوەیەتی ئەی تۆ جۆ لە هیچ نییە بە گوێی ناکەیت. خۆماڵێن گوێ چی درێژ گوێ کورتیشمان هەیە. لەبەرئەوە ئینسان ئەگەر وابوو ئەبێ ئەو گوێ کورتیە بەکار بێنێ گوێی لە هەموو حەقیقەتێک بێ نەک گوێی درێژ بێ تەنها شتی پڕ و پوچی تیا بچێ. ئا هەندێ گوێ هەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ والأذن زناها الاستماع. خەماسا دووبارە کەرەوە والأذن زناها الاستماع. فەرمێ گوێ زینا گوێ مامۆستا گوێ زیناکە بڵێ ئا چەند جان گوێ بۆ گرتووە ئا چی کرد و چۆن ڕۆیشت و چۆن بینی و ڕەنگی چۆن بوو چۆن ڕای بوارد و ئا تۆ گوێ بۆ هەڵخستووە عینە شتە ئێ وڵی هەندێک گۆرانی و شعر هەیە وڵی نظری لێکرێ لەبەرو نابێ ئینسان ئەونە کورد دەڵێ گوێ لە مشتە بێ نابێ گوێی بۆ هەموو شتێ بەڕەڵاکە بە پێغەمبەری خۆیانە وت ئەمەیان وت ويقولون هو أذن محمد گوێ لە مشتەیە بەڵام بۆچی بۆ ئێوە بۆ لێخۆشبوونی ئێوە بۆ گوێگرتن لە بیانوەکانی ئێوە پێغەمبەری خوایان و هەرچ کەسێکە چێ گوێی لێگرێ بە گوێشێکا باوەڕیشی پێکە ئێ بە سفەتی پێغەمبەر وابێ بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قەت ناحەق نەئەچوو بە گوێیە قەت شتێکی نەئەبیست کە غەیری دین بێ غەیری ئیسلام بێ حتا لە سەدەمی پێش پێغەمبەرایەتیشە کە ویستی بچێ بۆ ئاهەنگێک خوای گەورە خەوانی بۆی کە گوێی لە هیچ نەبێت دوایی گەڕایەوە ئاهەنگەکە تەواو ببوو. بۆیە بەڕێزەکانم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پەنای گرتووە بە شەڕی جۆکانی ڕاستە مامۆستا فەرموو اللهم إني أعوذ بك من شر سمعي خوای گەورە پەنا ئەگرم بە تۆ لە شەڕی جۆم ومن شر بصري ومن شر لساني ومن شر قلبي ومن شر مني خوای گەورە پەنا ئەگرم بە تۆ لە شەڕی جۆکەم شەڕی چاوم لە شەڕی زمانم لە شەڕی دڵی خۆم اللە ئەمانە هەمووی شەڕیان هەیە ومن شەڕی مەنی کەواتە هەر مەنی نییە کە زینا ئەکا هەر مەنی نییە کە تاوانەکە هەر مەنی نییە کە لە غەیری حەقا ئەڕژێت و ئیسرافی تیا ئەکرێ گوێش وایە بۆیە ئەبێ ئەم گوێیانە گوێ قوڵاغ بن بۆ ڕاستیەکان بۆ حەقیقەتەکان ئەها عومەری کوڕی خەتاب خوای لە ڕازی بێ لە کاتێکا پێکرا لە نوێژی بەیانە فرمێن لە هۆش خۆی چوو هەچیان پێ کرد خەبەری نەبوو وتیان هیچ شتێک ئیسعاجی ناکە بەقەدەر بانگی نوێژ. ئیزعاجێکا بە مانای ئەوەی کە ئیتر ناڵێ لە پێخەف و لە جێیا بمێنێتەوە ناڵێ بە بریناریش بێهۆش بێ وتیان الصلاة الصلاة نوێژ نوێژ بۆیە زانی بانگ کرێ بۆ نوێژی جەماعەت فەرمی ها ها سەلا فەرمی هیچ کەسێ حسەی نییە لەم ئیسلامەیە ئەوەی کە نوێژ تەرککە پەناگرم بەخوا یعنی ئینسان ئەبێ گوێی وا بێ بە خەوتویش حەقەکە بچێ بە گوێیە بۆیە بەڕێزەکانم ئەم گوێیانە زۆر گەورەن ئەم گوێیانە ئەگەر وەکو خۆی بەکاری نێنی خی گەورە فەرمێ ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ختمە درێ لە گوێکەی ئیتر حەقی پێ نابیستێ بۆیە پێشەوەی کە ختمەکەی لێ بدرێ گوێکەت مۆر کرێ جارێکی تر نەکرێتەوە بە بێویستی خۆت ئەگەر لە گوێکانە بێ ئەو گوێیانە غەیری قورئان، غەیری ئەزکار، غەیری دین، غەیری نزیکردنەوە لە خوا، غەیری ئەوەی کە لای خەڵک خۆشەویستەکە، غەیری ئەوەی کە خوا لای خەڵک خۆشەویستەکەی، تکام وایە بەکاری نێنیت. ئاگا لە گوێکانت بێ. هەمووی ماڵە، هەمووشی لەسەر نووسرێ. بۆیە وریابن بزان چۆن مامەڵاکەن لەگەڵ گوێکانتانە. دوو گوێ با وا بێت نەڵێن ئەو نە بێ گوێیە لەم کونەوە ئەڕوا لە کونەکەی ترەوە چێتە دەرەوە مع العلم ئەم دوو کونە لە ناو هیچ ڕەبتێکیان نییە بەڵام کورجوانی وتووە چونکە ئەم کەسانە هیچ شتێک لە گوێی ناوەڕاستیان نەوەستاوە و نەقڵ کرێ بۆ مێشک و بکرێ بە مەعلومە و ئینسانی ئیسفادەی لێ بکا بۆیە وەکو بایەک هاتووە بەناو کونێکا تێپەڕ بێ لێرەوە هاتووە و لێرەوە دەرچووە هیوادارم ئیشاڵا ئێمە لەوانە نەبین. بەڵکو لەوانە بین کە هەر شتێکمان 20 لە مێشکمانا بچەسپێ و هەر شتێک کەوتە بەر گوێمان بێ بە کردار، بێ بە گوفتار، بێ بە ڕەفتار هەتاوەکو ئەمانگەیەنێتە بەهەشتی پەروەردگار. سلام علیکم و رحمة اللە و برکاته. کە بە چاو بینی ئینجا ئەڵێ ربنا ابصرنا و سمعنا پێشتر گوێمان لێ بوو بەڵام ئێستا چاویشمان لێ بوو. بوو بە عیلمێکی علم الیقین چونکە بە چاو و گوێ و هەستەوەرەکان هەمووی هەستی پێ کرد ئینجا ئەڵێ ربنا ابصرنا خوایە چاومان لێ بوو بمانگێڕەوە بۆ دنیا دنیا نەما تازە هەستەوەر نەما دنیا نەما امتحان نەما قیامەت نەما تاو کۆتایی پێ هات.